دوای نیو کاژمێر لە دەستپێکی ڕۆژی دووەمی خۆپیشاندانەکانی قوتابیانی زانکۆ و پەیمانگەکانی سلێمانی بۆ داواکردنی دەرماڵەکانیان لە جێگەی دەستەبەرکردنی مافەکانیان، ڕاستەوخۆ هێزە ئەمنییەکان بە گازی فرمێسک ڕێژ و داری کارەبایی و بیبر وەڵامی خۆپیشاندانیان دایەوە، هەڵمەتێکیان دەستپێکرد کە ڕاستەوخۆ گازی فرمێسک ڕێژیان بە ئاڕاستەی قوتابیاندا دەتەقاند. قوتابییەکی کچ یەکێک لەو گوللانە بەر سەری دەکەوێت و بە سەختی بریندار دەبێت و بە پەلە دەگەیەنرێتە نەخۆشخانە و نزیک بووە چاوەکانی لەدەست بدات، دەیان قوتابیش بە گازی فرمێسک ڕێژ تەندروستیان تێکچوو. بەڵێ ئێمە بە شێوەیەکی زۆر باش هاتوینەتە سەر جادە، زۆر عەیبە بۆ ئەوە دەزگایانە کە هاتوون بە شێوەیەکی ناشرین بەرەنگاری ئێمە بنەوە، یعنی چی ئێوە کۆیلەن، یعنی ئێمە هاتوین داوای مافی خۆمان ئەکەین، چ پێویستە کات تۆ بێی گاز ببڕژی داری کارەبا بەکاربێنی، زۆر عەیبە ئێوە کۆیلەن، کۆیلەی دەستی ئەم حکومەتە، حەقە ئێوە بێ مووچە بن، بێ ئاو بن بێ کارەبا بن هەر ئەمەیان شایەنی ئەوانە بەڕاستیەکەی. من دەمەوێت لە کەناڵی پەیامەوە بگێڕم کە هێزە ئەمنیەکان توندوتیژێکی زۆر زۆر زۆریان بەرامبەر بەکارهێنان کە گاز و کارەبا و لێدان نازانم لە پای چی هەر کوڕ و کچی ئەوانە کە ئێمە داوای مافی ئەوان دەکەین بەڵام نازانم بۆ. ئەوە گرنگی بە گەنجان درێت سەیری ئەو گەنجانە کە بە گاز داوەشێن یاخۆ ئەی ئەمانەی کە لێرەن ئەمانە خوشک و دایکیان نییە ئەی باشە خوێندکاریان نییە ئەی بەچی بژێوی ژیانی ئەم عالەمە دابین نەکەن بە یارمەتی حکومەت ئەگەر دەرماڵەی خوێندکاری پێ نادرێ و ناتوانی وڵات بەڕێ بەری لەسەر کورسەکە وەرە خوارەوە ئیتر بەسە تەواو بێزار بووین. هێزە ئەمنییەکان بەوە نەوەستان و حەرەمی زانکۆی سلێمانیشیان شکاند و لە نێو کەمپی نوێی زانکۆی سلێمانی ڕووبەڕووی قوتابیان بوونەوە، لە ناویشاندا قوتابیانی کچ سووکایەتییان پێکرا. سەرچاوەیەک لە زانکۆی سلێمانی بۆ پەیام ئاشکرای کرد، مامەڵەی هێزە ئەمنییەکان لەو پەڕی خراپیدا بووە و ئەوەی ئەوان کردیان ئەو پەڕی یاسا شکێنی و شکاندنی شکۆی مرۆڤە، هاوکات دەوترێت چەندین قوتابی دەستگیر کراون. بەڵێ ئێمە دوای ئەوەی کە لە دەرەوەی زانکۆ بووین بۆ گردبوونەوە بۆ ڕێگریکردن لە شەقامەکە ئەوە بوو بە زەبری هێز و بە چەکی کارەبایی بە فیشەکی فرمێسکڕێژ پاشەکشەمان پێکرا گەڕاینەوە ناو زانکۆ، بەڵام بەوە وازیان نەهێنا حەرەمی زانکۆیان شکان و تەنانەت بەدەر لە گیراومان هەیە ئەمە کاک ڕامیار گیراومان هەیە کە گیراون هەروەها ئینمان هەیە هاتوونەتە ناو زانکۆ فرمێسک ڕەشیشان تەنانەت کە لە ناو زانکۆ بووین فرێ داوەتە ناو خوێندکاران بۆ ئەوەی ناو زانکۆ قوتابیان گرت. بەڵێ لە ناو زانکۆ لە ناو زانکۆ زانیاری تەواو نییە لە ناو زانکۆ گیرابێ بەڵام نزیکەی زیاتر لە 10 گیراومان هەیە ئێمە. تا ئێستا گیراون؟ نازانم خەبەرم نییە چونکە من هاتوومەتە ئێرە خەبەری ئەوێم ڕاستی بە مەزبووتی لا نییە. تا ئێستا و زانیارانی بەدەست ئێمە گەشتوە تەنها ئەو دادەیە بەداخەوە ان شاءاللە هیوای سەلامەتی بۆ خوازین ئەگینا ئەوانی تر کە بەرکەوتەی غازەکەن پێم وایە سوپاس بۆ خوا ئێستا دۆخی تەندروستیان جێگیرە. ئەوە ناو زانکۆی سلێمانی. بەپێی وتەی شاهەتحاڵەکان و بەشێک لە وێنەکان دەریدەخەن، شەق و بۆکسی هێزە ئەمنییەکان و گازە فرمێسک ڕێژەکانیان کاریگەری هەبووە لەسەر بڵاوەپێکردنی قوتابیان، بەڵام قوتابیان دەڵێن شەق و بۆکس و چەکەکانیان نایانترسێنێت و سبەی جارێکی دیکە دێنەوە سەر شەقام بۆ داواکردنی مافەکانیان. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.